سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکان هاوڕێیانی هەمیشەی داپیرە ئەم کاتەتان باش هیوادارم هەموو لایەکتان تەندروست باش بن ئەم ئێوارەیەش هاتوومەتەوە میوانی ماڵەکانتانم بۆ ئەوەی چیرۆکێکی جوانتان پێشکەش بکەم چیرۆکی ئەمڕۆشمان لە ژێر ناونیشانی لێبوردەیی هەر یەکێک لە هاژە و هاوناز دوو هاوڕێی نزیکی یەکتری بوون لە پۆلەکەیان. ڕۆژێکیان کارتی بانگێشتکردنیان ئامادە کرد. هاژە حەزی ناکرد نهێنی ئاهەنگەکە ئاشکرا بکات پێش ئەوەی کە کەسانی تر کارتی بانگهێشتەکە وەربگرن. هەریەکەیان لەو پەڕی خۆشی و شادییا بوون. هاژە بە هاونازی وت، مەهێڵە هاوڕێکانی ترمان بەو کارە بزانن، با تەنیا خۆمان بیزانین. لەگەڵ ئەوەشا بۆ ڕۆژی دواتر هاوناز بەو پەڕی دڵخۆشییەوە سەبارەت بە ئاهەنگەکە هەواڵی یا بە هەتاوی هاوڕێیان. هەواڵەکەش هەر زۆر بە خێرایی بڵاو بۆوە. بە خێرایی بەناو هەموو پۆلەکەیا چیرۆکی ئاهەنگەکە بڵاو بۆوە و هەموویان زانیان. هاژە بەوە زۆر توڕە بوو. وتی تۆ هەموو شتێکت تێگا. من هەمیشە نهێنەکانی تۆم پاراستووە. تۆ بەڵێنە بە من نا. هاونازیش لە شەرما نەیەزانی چی بکا سەری خۆی دانەواند. هاژە وتی چیتر من قسە لەگەڵ تۆیا ناکەم و بانگێشتیشت ناکەم بۆ ئاهەنگەکە. ئیتر هاوناز هیچ شتێکی نەوت. بە بێدەنگی مایەوە. دوای ئەوەی کە هاژە هەستا بە لۆمەکردنی هاوناز، بەپەلە گەڕایەوە بۆ ماڵەوە. کاتێ کە هاژە گەیشتەوە بۆ ماڵەوە، بینی دایکی دانیشتووە و خەریکی خوێندنەوەی ڕۆژنامەیە. پێی وت، پەیوەندیم بە هاونازەوە پچڕان دایکە، ئیتر قسەی لەگەڵ ناکەم. دواتر هەموو شتێکی بۆ دایکی گێڕایەوە کە چی ڕوویاوە. دایکیشی پێی وت، هاژە گیان، ڕاستە هاوناز نهێنیەکەی نەپاراستووە، بەڵام هەرچۆنێک بێ ئەوەو لەبیر بێ کە ئەو هاوڕێی تۆیە. ئایا ناتوانی لێی ببووری؟ هاژەش بە پێداگرییەوە وەڵامی دایکی یایەوە و وتی، نەخێر، هەرگیز لێی نابوورم. ئێوارە هاژە دەستی کرد بە ڕەنگکردنی کارتەکانی بانگهێشتکردنەکە کە بۆ ئاهەنگەکە ئامادەیانە کرد. لە کاتێکا کە ناوەکانی تۆمارە کرد، هەستێکی ناخۆشی هەبوو بە لەدەستدانی هاونازی هاوڕێی. خۆش نەبوو خۆی بە تەنیا ئەو کارە بکات و شتەکان بە تەنیایی جێبەجێ بکا. هاژە ناوی هاونازی نەخستە ناو لیستی بانگەوازەکەوە. لەگەڵ ئەوەشا بە دڵتەنگییەوە بیری کردەوە و بە خۆی وت، چەند حەزمە کرد کە هاوناز ئەو نهێنییەی ئاشکرا نەکردایە. زۆر دڵخۆشە بووم بەوەی کە هەتا ئێستاش ئەو هاوڕێی من بوایە. لەو کاتەیا دایکی هاتە ژوورەکەی و دانیشت لەلایەوە و وتی، ئادی با سەیرێکی کارتەکان کەم بزانم چۆنن؟ دوای ئەوەی کە بە دەم سینکردنی کارتەکانەوە بوو، ویستی قسەی لەگەڵا بکا، بە هاژەی وت، ئەو کارتانە زۆر جوانن. وتی، تۆ و هاونازت هاوکاری یەکترتان کرد لەسەر باشترین شت، ئەی وا نەبووە؟ هاژەش وتی، بەڵێ وابووە، ئێمە پێکەوە کاتێکی زۆر خۆشمان بەسەرە برد. پاشان هاژە لای کردەوە بە لای دایکیا و وتی، کێ باشترین هاوڕێتە؟ دایکیشی وەڵامی یایەوە وتی، خاتوو ئیمان یەکێکە لە باشترین هاوڕێکانم. هاژە پرسیاری لێ کرد، ئایا پێشتر ڕووی یاوە کە بەڵێنێکی شکانبێ لەگەڵ تۆیا؟ دایکیشی وتی، بەڵێ، هەندێک جار تەنانەت منیش کەوتمە ئەو هەڵەیەوە. ئایا بیرتە کە خاتوو ئیمان بەڵێنی پێیام کە بێت تا یارمەتیم با لە ڕێکخستنی ئاهەنگەکەی تۆ؟ ئەم بەیانیە پەیوەندی کرد تا بڵێت کە ئەو بۆ گەشتێک ئەڕوا و ناتوانێ ئامادە بێ. من زۆر نیگەران بووم. بەڵام تێگەیشتم لە کارەکە. ئەمە مانای ئەوە نییە کە وەکو جاران ئەو هاوڕێیەکی باشی من نییە و نایەوێ هاوکاریم بکا. هەڵبەتە ئەو کارێکی گرنگی بۆ هاتۆتە پێشەوە و ناچار بووە کە بەڵێنەکەی بشکێنێ. هاژەش لێی پرسی، ئەی دایکە تۆ توانی لێی ببووری؟ دایکیشی بە خۆشحاڵیەوە وەڵامی یایەوە، وتی، بەڵێ بە دڵنیاییەوە لێی بوورم. هاژە لە هەموو شتێک تێگەیشت و ئەو کاتە باش بیری کردەوە کە ئەمیش کارێکی هەڵەی کردووە بەرامبەر بە هاوناز، بۆیە بڕیاری یا کە ئەویش لە هاوناز خۆش ببێ و لێی ببوورێ بۆ ئەوەی. هاوڕێتیەکەیان تێک نەچێت. ڕاستەوخۆ ڕۆیشت بۆ لای هاوناز و بانگێشتی کرد بۆ ئاهەنگەکە و دواتر هات بۆ ماڵی خۆیان و پێکەوە ئامادەکاریەکانی کە بۆ کاتەکەیان ئەکرێت هەموو شتێکیان بە جوانی پێکەوە جێبەجێ کرد و هەردووکیان بە خۆشحاڵیەوە بەشداری ئەو ئاهەنگە تایبەتەیان کرد کە پێشتر پلانیان بۆ دانابوو. کەواتە ئەبێ لەمەوە فێری چی بین؟ هەندێک جار هاوڕێکانمان بە بێ مەبەست ئێمە برینارەکەن. ڕەنگە مەبەستیان ئەوە نەبێ کە دڵتان بشکێنن یان بەڵێنەکانیان بشکێنن کاتێک کە پێشتر پێیان ناون. بەڵکو لەوانەیە لەو کاتەیا کارێکی زۆر گرنگ یان کێشەیەک بێتە پێشەوە کە ناچاری بکا بەوەی کە بەڵێنەکەی بشکێنێ کە ئەوەش ئەبێتە هۆکاری ئەوەی کە تۆ پێی برینار بی. بەڵام لە هەموو شتێک گرنگتر چییە؟ ئەوەیە کە تۆ هاوڕێیەتی لەیاد نەکەی. هەرگیز شتە بچووکەکان مەکە بە قوربانی شتە باشەکان کە چەندین ساڵ پێکەوە هاوڕێیەتیتان کردووە و خۆشەویستیتان بە یەکتری بەخشیوە و ڕێزی تایبەتیتان لە یەکتری گرتووە. کەواتە لێبوردەیی بۆ هەموو کەسێک زۆر جوانە، لە هەر تەمەنێک، لە هەر ئاستێکا بی، پێویستە بەخشندە بی، ئەگەر کاتێک هەستت کرد کەسی بەرانبەر یان هاوڕێ نزیکەکەت یان خزمێکت هەڵەیەک ئەکا یان بەڵێنێک ئەشکێنێ یان دڵت ئەشکێنێ، کەواتە پێویستە لەسەر هەر یەکێک لە ئێمە لێبوردە بین، لێبوردەیی شتێکی زۆر جوانە بۆ هەر مرۆڤێک بەتایبەتیش بۆ ئێوەی مناڵە چاوگەشەکان کە سەرەتای تەمەنتانە و داهاتوویەکی زۆر جوانتان ئەبێ بە لێبوردەیی بە دڵنیاییەوە ژیانێکی زۆر خۆش چاوەڕێتان ئەکا و پەیوەندیەکان زۆر پتەوتر ئەبن. چیرۆکی ئەمڕۆی داپیرە کۆتایی هات. هەتا چیرۆکێکی نوێ، بەرنامەیەکی نوێی ماڵی مناڵان، خواتان لەگەڵ.